ام کاتتان باش بینرانی خوشویستی برنامه روژب. ریخراوی مافیم روی کردپا امرو اماره کی بلاو کرده و سبارت با ریجه کجران و بریندربونی کالبران لماوی 13 سال رابردو دا. لبرنامه ام جارده خاتو اوین مصطفی زاده و تبیجی ریخراوی مافیم روی کردپا من لگلا و پیکا و زیاتر لسر ام باب تقصده کن. خاتو اوین ام کاتت باش و سپاس با بش دارید. هر بچین خاتو این دیار عملیک تنبلاک کرده تو لصالی نوده و هتاکو استا سبارت بر رجی کجران و برین دربونی کالبران پم خوش زیاتر خود لسر ورد کاری کنی قسم عمو کیکم عمار تاکو امرو چند کسا؟ بله دیار سبارت با عمارک کرد با لصالی نوده دامزروا عمارکانی کشور کاری کنی مفهوم رو بل کردستان تو مرد کرده که گلوانیش او عماری کجران در بینی کالبرانه لکردستان دا امال کسای سالی یعنی کسای سالی قبل دسته که سالی دا امهر سالی کسی دا اماجه پیکرا و کلماوی 13 سالی لابردو دا 2463 ینچ کول بریش بریندار دینا. دیارا دبی اماجه بو کم که لونیوانه دا 74 قصدی کول بران بتحقی راست و خوی یعنی هیزان دیزان یکانی سرسنوده کن کجراونو بریندار دینا و هر و هج رجی او کسانی که تمنیان جیر هج دستانو تماوی دستانو کجراو بریندار دینا دیاره سبارت به آمارکه در بیوی بلام که اما چیز آمار شویه که بتوانی بلنگه چارچوی آمارکی نارسمیه همیشه بتوانه آمارکه توانی زور لوزیاتر بیا بلام اما بوصال دکاری که خومن و تاییدی دکنی کلدرانه نکه حوالخان هم بلاو کدوتا و یا توانی من تاییدی بکن که امانه بیانی لدازده و یا خود بریندار بونه اگینا آمارکه زور لوزیاتره چون که جاری و یا حوالی یعنی گریندار یا کجرانی کلبری بلاو دکیتا و که دلان لماوی سالانی رابر دو جرسی که در دیاتریش گریندار بوی اماره که دکی زور لوزیاتر بیه بلام اوی که به تومر بیدن به ناو اوی که حوالی لسر بلاو برتا و باستی از نایی بلاو او اماری 2463 بری لماوی زور باشه. خاطر این دیار آماده با رجای و کسانی که تمنیان کمتر ل 18 سال بوده. به پیلک دان و کانی خوتن. هکاری چیه که ام رج زور ل من دالان کالبریه کن. دیار اگر ل سالی نود و چهل یکین تا بر او ام سال دینی سالی 1402 هتی آماری یعنی کجران ریندربونی من دالان زور زیادتر بود. و بگشتی جگه چاو لآماره کبکین لسالی نو دو تا استا سال بسالی مدبینین غیوجه کجران و گریندارونی کولبران لکردستان برز داری توا دیاره اما هوکاری یعنی هم هوکاری اوی که دلن بناغیی هیا یا بستریا و هم او هوکارانی که سال بسالی او بارودوخی که لآره دایا و کاریگری لسر او چینو توی جانه لکومالگا دادنی که لبواری عبوری و باروخه کی زور د جوار دانه و نه چارته تکای کی زور تر له گروپای کی زور تری فاروی جام حروله کوبری کن همه وش ک ل قلب رزونه و رجی کجدان و بلین دات نی کولران رجی او ک بیکاری له کوستان بیا دی دو و هر وه تمنی کمتر زور برو یعنی کوبری دچن لا شارکانتا یعنی او ک ما ماجه کده پینتنا تمانی سر و هجده سال یعنی لنیواند هجده تا اتوانیم بلین بیس تا سی و پنجگه با دیاری کرایی بلین زور زور او تمانی که دتن با کول بری کسانی که لتمانی جوانی زانه لو کومال که کاریان دستنه و به ناچاری دو کول بری دکن لهمان که تیجده او کسانی که تمانیان جیر تجده و لباتی اوی که یعنی لدرس خیندن دا بین لأو تمنی که تمنی فیر کاریه تمنی اویه که بچان انسان حد و هنره فیر بین بلان بنا چاری خلق بلغاری دکن چون که بارو دوخی سختی بنا مالا تانیان و جیانی خویان ناچاریان دکن دو کارب کن و امر جی بیر کاری برز بینو لکل برستان و او گرانی تورومی که اما دی بینین هیا وادکات که
صار بصار رجي وقلبراني كذا تنبو قلبري وحتى تمن درو بارتر دي زيات البرز بيتاي زۆر باشە. خاتوە وین دیار پێشتر لە قسەکانت ئاماژەت بۆ کرد کە 74 لە سەدی ئەو ئامارەی کە ئاماژەت پێکرد ئەو کەسانن کە بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی ڕێژیمی ئێران پێکراون ئێستا چ بریندار بووبێتن چە گیانیان لە دەستدا بێت. پێت وایە ئەم دەست ئاوەڵاییە هۆکارەکەی چییە کە بەم جۆرە خەریکن تەقە لە کۆڵبەران دەکەن؟ دیارە مەسلەی کۆڵبەری لە کوردستان مەسلەیەکە ئێمە قەت ناتوانین بڵێین شوغڵە، چونکە شوغڵ يعني پێناستەی خۆی هەیە، شوغڵ حەقی بینەی هەیە، شوغڵ تەحریفێکی هەیە. هیچ کات حتا بە پێی ئەوەی کە لە ئێران هەیە کۆڵبەری وەک شوغڵ ینی تەحریف نەکراو، چونکە ناچێتە چوارچێ ئەوەی شوغڵ بە هیچ تایبەتمەندێکەوە، بەڵکو ئەوەی کە هەیە شتێکی تەحمیلیە کە بەسەر کوردستان و بەسەر تاکی کوردا سەپاوە، ئەو بارودۆخە ئابووری، ئەو بەدواکەوتووی هێشتنەوەی کە لە بواری ئابووری لە کوردستاندا هەیە، ئەو يعني نبوني كار نبوني سرمايه هم واي كردو كا كول بري نكتن هارو الى كم نو نبي لا قلاوي ك الدنيا لا كردستان ما دغرتو بو لاني كي يعني ميجويش كا لنيوان سن بارچاي كي جواز دي كردستان ده هميشه هات جو هبو هميشه لا قديمه و يعني ارو بوري كالا وشت هبو بلان قبل الدنيا المودرن ده او شتانه بس استم كلاون بلان تو كلا كردستان او شتا کارایی نبو یعنی سرمایه گذاری و اوی که برنامه های که استراتیجی لباری عبوری و لکردستان هبی اما بردوامی هبو لهمان که تجداد وی اوی که جمهوری اسلامیات و تسرکاره و بچاوی که زور امنیتی چاو لکردستان و بطایبتی سنورکانی کردستان دکد و هر او چاو امنیتی وی لکردو که هر حلسو کوتی و دشکردوی لگل کردستان هەمیشە ئەمنیەتی بێ، هەمیشە پێکاندنی گوللە هەبێ لە کوردستاندا. یعنی لەلایەکەوە حکوومەت دەتوانین بڵێین پێخۆشە کە لە کوردستاندا کۆڵبەری هەبێ، هەم لەلایانی ئەوەی کە جامەعە یعنی گروپی لە خوارەوەی کۆمەڵگا زیاتر دەبێ، هەم خەڵک لە تەجاری هێشتنەوە، خەڵک لە بێکاری هێشتنەوە، خەڵک لە بەدبەختی هێشتنەوە. ئەم حکوومەتە پێخۆشە خەڵک وا بمێنێتەوە بۆەوەی کە دەرگیر بێ لە دڵژیانێکی سەخت و دژواردا کە بوو لە کۆڵبەری بکە. لە هەمان کاتیشدا میشە پێی وا بۆ کە دەبێت تەقە لە کوردستاندا هەبێ، کوردستان بە شێوەیەکی نیزامی ئیدارە بکرێ بۆ ئەو لایەنە سیاسی و لایەنەی مبارزاتی دەگەڕێتەوە کە لە کوردستاندا هەبوو. هەمیشە نەیان بە حکومەت دوێنێ دەتوان بڵێم کە لایەنەکانی جۆراوجۆرن ئەم لایەنی سیاسی ئابوریەکەی وای کردووە کە یعنی بی هەوێت هەمیشە گوللە لە کوردستان تەقەی پێ بکرێ. و بۆیەش دەبینین بەرخۆردەکەی لەگەڵ کۆڵبەران بەو شێوەیە کە زۆرترییان بە تەقەی هێزەکانی میستەر سنور هەم دەکوژرێن و هەم بریندار دەبن و دەستیان ئاوەڵەیە. یعنی هیچ قانونێک نییە کە پشتیوانی لە کۆڵبەران بکات. تا ئێستا هیچ کەیسێکی کۆڵبەران حتی ئەوانەی کە دەتوانم بڵێم قەتحی نوخاح بوونە، ئەوانەی کە بە شێوەیەکی یعنی کەم ئەندامیش بوونە، کەیسەکانیان لەگەڵ ئەوەی کە زانیویشیانە چێ يعني اوي كب هي طبعا تقيل يا كردونه بلام لقل اوجدا هيچ كيسك لداد گا كان بيگيرين كرا او بالكو كسان ترفيح يعني ور گرتو درجه كان برز بو تو تونه تبو شاري ديكا و هيچ حمايتي گنيه و كاملا دصيان اولي لوي ك تقل كول برام كان اما حتى د بينين لا سنوري نو صد دا كه استا زور ترين رجه كولبري تي داد كيا يعني لا روي جماري كولبرانه و دلم ئەوەندە ڕێژەی کۆڵبەری زۆرە یعنی تەنە دەبن بۆ ئەوەی کە سلاحی ساتشنەی بەکاربێنن، چونکە ئەگەر ئەو سلاحە بەکارنێوە ڕێژەی بریندارە زۆرەکەنەوەمان پێنشان دەدای مێ ڕۆژانە دەبی شاهیدی کوژرانی چەندین کۆڵبەر لە کوردستان دابین کە ئەمەش بۆ خۆی یعنی جنایەتێکە کە ڕۆژەی ئەحمۆ کەسە بەهۆی ئەوەی کە شتێکیان بەسەر تەحمیل کراوە وە لە ناچاری تەنای بۆ دەبن بەڵام دەکوژرێن بۆیە حەتا بۆ خۆشی وای کردو کە سلاحی ساتشنەی بەکاربێنێ لە ئەنجامی ئەو يعني بعضهم دستي خان أولاً كان وقتها قلبها ويجن وأوان اللي بيمارسانه كان هيج بينيك يعني بلقوا بقدر زوج جريش برامبريان شكات هاي برز دبي توقع دبي جريمة بدن جريمة أو يعني كروان دست عزيم بوده كده بويا بوني جاها وحكومتها مش ويستويتيم بد بختي ويكاري لكردستان ذهبي هم لولا عن السياسة وأبوري كشاويلة لكالة دوقة وكيدا بيش اللي هي اللي توقع أمنيتي إدارة كده ئێمە لە بینین هێزە نیزانی کان لە هەموو بارێکەوە هەمیشە دەستیان ئاوەڵە بوو و بە تایبەتیش لەسەر سنوور. خاتوو ئەوین بە پێی ئەم ئامارە کە لە ساڵی 90 تا 1403 بڵاوتان کردوێتەوە
زیاترین ڕێژەی کوژران و برینداربوونی کۆڵبەران تایبەت بە چ ساڵێک بووە؟ دیارە زۆرترین ڕێژەی کوژرانەکە تایبەت بە ئەم ساڵی 1402 یعنی بەڵام کوژران و بریندار یەکەوە، چونکە ئامارەکە لە سەرەتاو یعنی تەقریبەن ئێمە میانگینێک دەبینین کە بریندار کوژرانی کۆڵبەران یعنی بە پێی ساڵەکان دەتوانێت بەڕێک کەم بێتەوە یا بەڕێک زۆر بکات، بەڵام ئەگەر لە ڕەوەندی ئەوەی کە لە چەند ساڵی ڕابردوو باسی سلاحی سازشنەیی زۆرتر بکات دێوە ڕێژەی کۆڵبەران زۆرتر بۆتەوە، برینداربوونەکان لە چەند ساڵی ڕابردوو بەتایبەت لەم ساڵدا زۆرترین ڕێژەی کوژران و بریندار لە کوردستاندا هەبووە کە ڕێژەکەی بۆتە 507 کەس، کە لە هیچ کام لەو ساڵانەدا بە ئەندازەی ئەم ساڵ کوژرانی کۆڵبەران نەبوو. تەنانەت ئەم ساڵ دەبینین کەسن یعنی دوای ئەوەی کە کۆڵبەرێک دەگرن یعنی هێزەکانی نزانی سەرسنوور لە هەندێک حاڵەتدا هەبوو، دوای ئەوەی کە کۆڵبەرێکیان گرتووە لە نزیکەوە لە کاتی گیراندا لە سەر سنوور لە نزیکەوە لێیانداوە، یعنی گرتوویانە دەست بەسەریان کردو لێیانداوە، هەندێک حاڵەتە بۆ بە چەقۆ لە کۆڵبەرانیاندا، یعنی هەندێک حاڵەتە بۆ ئەوەی کە لێدان زۆر بۆ لە کۆڵبەران یا گرتوویانە هەڵێن وە لە دوای هەڵانەکەی لێیانداوە، یعنی ئەم تەحقیرە ئەم هەڵس و کەوتەی کە دەکرێ و تەحقیر ئامیز بوونی ئەوەی کە حتاوانشی ئەوەندە دەستیان کراوەیە کە بە چەقوش ئەوەی کە کەسێکیان لە بەردەستەوە گرتوویانە لێی بزن، و دەتوانین بڵین کە زۆر زۆر بۆ ڕێژەکەی و دەستیان زۆرتر ئاواڵە بۆ بەتایبەتیش لە ئێستادا هۆی ئەوەی کە ئێمە هەمیشە دەبینین کە ئێران بە گشتی وە کوردستانیش بەتایبەتی بەپێی ئەو یعنی ڕووداوانەی کە تێیدا ڕوودەدەن ڕووداوە سیاسییەکانە و احترازاتانە و شۆڕشی ژینای کە تێیدا سەری هەڵدا بەرخۆردەکان زۆرتر دەبن و هەموو ئەبعادی جامەعە دەکرێتەوە یا ئەبعادی هێزەکانی حکوومەت دەکرێتەوە کە زۆر یعنی بێ بەزەیانە تر و لە هەمان کاتیشدا بەدەست ئاوەڵەیی تر سەرکوتی خەڵک بکەن لە هەموو گرووپێک. خاتووین، ئایا ئەکرێ بڵێین بە پێی زۆربوونەوەی ئاماری کوژراوان و برینداربووان یعنی لە کۆڵبەراندا بڵێین خودی ڕێژەی یعنی دیاردەی کۆڵبەریش بۆ ڕێژەی زیادی کردووە؟ بەڵێ، ئەمە یەکێکە لە هۆکارەکان لە سەرەتاو ژیار ئاماژەیەکی کورتم پێکرد بەهۆی ئەوەی کە لە ساڵانی ڕابردوو ئێمە دەبینین وەسعی ئابووری ئێران بە گشتی و کوردستان، چونکە کوردستان لەو یعنی جوگرافیایەدایە کە بە دواکەوتووی ماوەتەوە بە دواکەوتووی لە ڕووی ئابووریە و سەرمایە گوزاری تێدا نیە، یعنی بێبەش کراوە لە زۆر سەرمایە ئەو وڵاتەدا و سەرمایە کە لەنێو خودی ئەو کوردستانەشدا هەیە بێبەش کراوە تاڵان دەکرێت، هەموو ئەوانە وای کردووە کە لەگەڵ ڕێژەی ئەو گرانی و تەوەڕومی کە لە ئێراندا هەیە، بێکاری زۆر بێ، گرانی زۆر بێ، خب خەڵکێک لە کە خەڵک زۆرتر بێکار دەبێ ڕوو لە شتێک دەکەن کە هەیە و کۆڵبەری بە قیمەتی گیان هەیە، بەڵام ناچارن ڕووی تێکەن، یعنی کارێکی دیکەن. ئێمە لە چەند ساڵی ڕابردوو بینیمان کە لە ئێستادا دەتوانین بڵێین بە سنووری نەوسوود و بانە بە شێوەیەک تێدا هاتووچۆی کۆڵبەران هەیە، سنوورەکانی دیکە بەتەواوەتی یعنی زۆر بەستراون لە مەسەلەن لە ساڵانی ڕابردوو پێشترەگە ساڵی سەرەتاکانی 92 ئەوانە کۆڵبەری لە زۆربەی سنوورەکان بۆ نمونە سنووری پیرانشار و سنووری شارەکانی دیکە دەمان بینی هەیە، بەڵام لەم ساڵانەدا یعنی ناکرێ حەمەلەن ئەم شتە ناکرێ کۆڵبەری لەو سنوورانەدا، چونکە زۆر توند و تۆڵ بە شێوەیەکی نزامی ئیدارە دەکرێ و دەبینین مەسەلەن کۆڵبەرانێکیش کە دەچن لەوێ ئەگەری کوشتنیان زۆر زۆر، یعنی ئەگەری برینداربوونیان نییە بەڵکو ئەگەری کوشتنیان زۆر زۆرە، و ئێستا فەقەت ئەو سندو سنور ماوە کە تێیدا هاتووچۆ دەکرێ 900 بانە لە هەمان کاتیشدا ڕێژەی بێکاری ئەوەندە زۆر بووە کە وای کردووە هەم خەڵکێکی زۆرتر بوو لە سنوورەکان کەن بۆ کۆڵبەری و هەم ئەو ناوچانەی کە سنووری یعنی کۆڵبەری تێدا دەکرێ و ناوچە سنووریانە زۆر کەم بنەوە، دوو سنور هەبێ بۆیەش بە شێوەیەکی دەبینین مەسەلەن گروپی تەقە لە کۆڵبەران دەکرێ، بۆ نمونە لە ساڵی لە سەرەتای ڕەشەمەی 1402 یعنی لە یەک ڕۆژدا لە پێنجی ڕەشەمە بوو 21 کۆڵبەریان بریندار کرد لە مەرزی نەوسوود، چونکە زۆر بە گروپی یعنی لێیان دەدەن و بە زۆر بەدەست ئاوەڵەی لێیان دەدەن، بۆیەش ئەمە هۆکارەکانی تی وەکو گوتم هەم هۆکاری بەستەری هەیە ئەوەی کە پێی دەڵێن و هەم هۆکارێک هەیە کە لە کۆمەڵگادا ئەو ڕووداوانەی کە دێنە پێشێ ئەو بارودۆخە ئابوورییە کە هەیە، ئەو بارودۆخە سیاسی و نزامی کە حکوومەت پیادەی دەکات، هەموو ئەوانە کاریگەریان دەبێت لەسەر ئەوەی کە هەم ڕێژەی کۆڵبەری بەرز بێتەوە و هەمیش ڕێژەی بریندار و کوژراوەکان زۆرتر بێتەوە.
زۆر باشە. خاتۆ ئەوین دیارە پێشتر کە پێکەو قسەمان کردبوو، باسمان لەوە کردبوو کە لە دوای شۆڕشی ژینە ڕێژەی کۆڵبەرانی خەڵکی سەقز زۆر زۆر زیاتر بووە. بەڵام بە پێی ئامارەکانیش زیاترین ڕێژەی کوژران و برینداربوونی کۆڵبەران لە سنوورەکانی نەوسوود و بانەیە. ئەمەوێ بزانم چ پەیوەندیەك لە نێوانیاندا هەیە؟ دیارە وەکو ئیشارەم پێکردوون کە ئێستا لە سنوورەکانی نەوسوود و بانە زۆرترین کۆڵبەری دەکرێنی لە سنوورەکانی دیکە کەمترە بە نسبەت ئەوانەوە، زۆریش کەمترە. هەروەش وای کردووە کە لە شارەکانی دیکەشەوە فشار بۆ دوو سنوورە بێ، یعنی خەڵک لە شارەکانی دیکە و بۆ نمونە خەڵک لە شاری سەقز، لە سنا، لە دێگولان، لە دیوانزەرە، لەو شارانە هەستن بەرەو کۆڵبەری لە سنووری بانە بکەن. هەتا ئێمە دەبینین لە سنووری بانە خەڵکی بۆکانی پیرانشاری و تەنانەت شارەکانی دیکەی کوردستانەوە، یعنی بە تایبەتی پارێزگای ورمێ و کوردستان دەستنە و سنووری بانەیە خەڵکی شارەکانی وێ تا کۆڵبەری ئەنجام بدەن. و ئەوەی کە تایبەت بە سەقز ئاماژەی پێبکەین کە ئێمە چاویشمان لێرە فرکا بە پێوەی کە چاوێکی گشتی لە ئامارەکە بکەیت کە لە ساڵانی ڕابردوودانە دەبینرا، خەڵکی سەقز ڕێژەیەکی زۆری ئەمساڵ لە سنووری بانە هەم بریندار بوونە هەم کوژراون، لەگەڵ ئەوەی کە خۆی سەقز سنوورێکیشی هەیە و لەوێش چەندانە کەس یا کوژراون یا بریندار بوونە، بەڵام زۆرترییان لە مەرزی بانە بوونە. دوای شۆڕشی ژینە دەتوانین بڵێین کە بارودۆخی ئابووری سەقز یعنی خراپتر بوو بەهۆی ئەو گوشارە سەختەی کە لەلایەن ناوەندە ئەمنیەتیەکانەوە بۆ سەر بازار و ئەسنافی یعنی سەقز هات بوو، لەو مەسوودکردن، لە پلمکردن، لەوەی کە ئەحمە شاری دیکە کە لە زۆر بواری دیکە بۆیان بێت لە بواری ئابووریەوە بێکاری زۆر بێنی چاو لە سەقز، ئێستا وەک شارێک ئەو شۆڕشە لەوێ سەری هەڵدا، زۆر ئەمنیەتی تر بۆتەوە. کاتێک کە چاو لێکردنی حکوومەت لە شارێک ئەمنیەتی تر دەبێتەوە، کاریگەری لەسەر بارودۆخی ئابووری سیاسی و تەنانەت کۆمەڵایەتی ئەم شارەش دەبێت. بۆیە ئێمە ئەمەی بە حەتا بە چاولێکردنێکی گشتیش لە سەقز دەبینین و ئەوەی کە باسیشی دەکرێت کە بارودۆخی خەڵک چەندە سەخت بۆتەوە. لە هەمان کاتیشدا دەلیلێکیشی بۆەوە دەگەڕێتەوە کە چونکە دوو سنوور هەیە و لە زۆربەی شارەکانی دیکە و خەڵک پەنا دەبەنە بۆ ئەو دوو سنوورە، بۆ نمونە زۆربەی شارەکانی سەر بە پارێزگای کرماشان دەچن لە سنووری نەوسوود، یعنی لەوێوە کۆڵبەری دەکەن و شارەکانی پارێزگاکانی کوردستان و ورمێ لە سنووری بانەوە. لە هەمان کاتیشدا حەتا بازەوە دەکرێت کە هەندێک جار ئەفغانی یا خەڵکی فارسیش لە شارەکانی هەر پارێزگا کەم دەرامەدەکان چوونە بۆ کۆڵبەری لەو شوێنانەدا، یعنی ئەوانەش بەڵام ئەوانە مۆردینە حاڵەت بوونە زۆر بەڵێن بەکو گشتی یا بەربڵاو شتێکی وانە. خاتوو ئەوین مستەفا زادە و تەبێژی ڕێکخراوی مافی مرۆیی کوردپا، زۆر سپاس بۆ بەشداریتان. هەر بژین بینەرانی خۆشەویست، بەرنامەی ڕۆژەوی ئەمجارم پێشکەش کردن. سپاس بۆ یۆکەتا کوێستا بینەرمان بوون. سپاس بۆ هاوکارانیشم. تا دیدارێکی تر، شاد بن.